وەڵای زۆر دڵخۆشین بەم بەفرە باریوە هاتوین بۆ ئێرە خۆمان جەو وەرگرین زۆر زۆر ئەوەنەمان بەفر بەرکەوتووە ئەوەنەمان بەرکەوتووە هەموو گیانمان سڕ بووە ئەوە یەکێ لە نیو هەستی بۆم ساڵ چکە یەکەم جارە هەستێکی خۆشە. شتێکی جیاوازە لەبەرئەوەی کە زۆر کەم لە ساڵێکا یەک جار دوو جارە بەفر خۆی سروشتەکەی سپییە پەیامێکی ئاشتی پێ لەگەڵایە لەگەڵ پەیامێکی تەندروستی باشی پێیە بۆ یاریکردن ئەبێ یانی زۆر پەیامی جوان لە پشتی بەفرەوەیە. کە هەستاین کە شارەکە سپی پۆش بوو حیساب کە دڵەکان پاک بوویەوە لەگەڵ ئەم بەفر و بارانە شەڵا دڵ پاکە بێتەوە چونکە ئێمە وا ئەڕۆین بەناو بەهارە لە بەهارە تۆ زانی ژیانێکی تازەیە ئەم بەفرە ئەم ژیانەی درێژ کردەوە. دایک و باوکم هاتین بۆ خۆمان یار شێرە بەفرینە دروست ئەکەین کە هاتوین ئینجا شەرە بەفریش ئەکەین. چوینە بەردەم مەحەد وتیان مەحەد نییە تر هاتین بۆ ئێرە وتمان با جێ بگۆڕین. لە کەرکوکەوە هاتمە بۆ ئەم سروشتە خۆشە. ئاروەڵا زۆر زۆر دڵم خۆشە زۆر زۆر چاوەرێم شەکر تاوسەورم ناکە تر بەفر وعدای ماوە بەس لەخوا بەزیاد بێ هاتمەوە ئێستا دڵم زۆر خۆشە. ئەبوایە ئەم ناوچەیە زۆر گرنگی بە بواری گەشتیاری با یانی ئێمە زۆر جار خۆمان کە چوینەتە شوێنی گەشتیاری گرنگی پێ نەیراوە خەفەتمان خواردووە لە هاوینە و لە زستانە شوێنێکی گەشتیاری هەبوایە بۆ زستان بەڵام سروشتەکە ئەوەنە جوانە خەڵکەکە خۆی ئەوەنە بە جۆشە خۆیان شوێنی گەشتیاریان دروست کردووە. ئەو کەسانی کە پەیوەندیدارە توان زۆر باشتر خزمەتی ئەم شارە بکرێ بەڕاستی چۆ خۆی ناوچەیەکی شاخاوی جوانە بەڕاستی سروشتێکی جوانی هەیە و هاتنی گەشتیاریش بۆ ئێمە بەڕاستی زەرورە بۆ خەڵکی سلێمانی. حکومەتە بۆمان ناکا هیچمان بۆ ناکا بچین تۆزە جەو وەرگرین لەو سەیرانگا و شتانە ئەوە چیای کۆڕەکمان هەیە تا ئەگەین بە قورعان هەر ئەبەستین سوێن بەخوا. یەک ملیۆن ساڵ دوورە چیای گۆڕەک. سلێمانی خۆی هەر جوانە ملەتەکەیشی زۆر بەرێزە شۆنی رۆژەنبیریە هیوایەتمانە شوێنە زیاتر بۆ عایلە تەرخان بکرێ کە خەڵکەکە بێ ئیسراحەت بکەن لەناو ئەو بەفرە خۆشە دڵی خۆیان خۆش کەن زۆر خۆشە خاسە ئەم بەفر بارینە. چویتە بۆ گەشتێکە کاکە ئەو کۆڵ و خاشاکە کە ماتو هەرێکە بەناو سیارەکەی ببە ماڵ ئێ لەوێ کاکە شارەوانی دێ هەڵیەگرێ چونکە من ئەزانم بۆ قسە ناکەم شارەکە زۆر زۆر جوانە بت ئەمە سامانێکی سروشتی هەر تا بڵێی زۆر زۆر زۆرە ئێستا کە بڕۆنە لە خوارەوەی کوردستان گوێیان لێ بێ لێرە ئەها بەم ڕێژەیە بەفر باریوە بڕوار بێ دوو ڕۆژ دیکە ئەگەر ئەمە بمێنێتەوە دە بزانم چ پارێک ئەگەڕێتەوە بۆ سنووری سلیمانی. دۆشاو هەنارم ماوردە ڕۆبی هەنارم ماوردە دۆشاوم ماوردە زۆر خۆشە بە بەفرەوە زۆر زۆر خۆشە ئەوە خواردنی سلیمانیە خەڵک سلیمانیە بە زۆر خۆشە تامی تری هەیە تامیکی جیاوازی هەیە. ئێستا قەل بخۆی قاز بخۆی سەر و پێ بخۆی ئەم خواردنە لەگەڵ بیبەر تیژ ئەگەر بیبەر تیژ نەیە هیچ تامیکی نیە هیچ خواردنێک. خۆ بە ڕوبانارەوەیەوە جا بەخوا گەر وا بڕوا خۆ نایەڵن قسەکەین.